دیمەنی سوتانی سیەکانی سلێمانیە، گەورەترین دارستانی شار لە قەتپاڵی چیاکانی باکووری سلێمانی. بەرەبەیانێکی زووی ڕۆژی هەینی سێهەمین ڕۆژی مانگی ئەیلول، بەشێکی زۆری لاشەی ئەو چیا جوانی باکووری شار کە بەسەر سلێمانی دەیڕوانی بووە قەرەبرووت. ئەگرەکە زیاتر لە چوار کاژێر بەردەوام بوو بەهۆی بەهێزی باوە کە ئەو شەوە خێراییەکەی 50 کیلۆمەتر بوو لە کاژێرێکدا لە سەدا 35 دارستانەکە سوتا، کە لە نێویدا 20,000 دارودرەخت کە لە دە جۆری جیاواز پێکاتبوون سوتان، لە سەدا 45یان ناتوانن جارێکی دی بژێنەوە. هەروەها زیاتر لە 450 دوێنم پوش و پاوەنی چیاکە سوتاون. کاژێر دووی بەرەبەیانە، دەنگی تەقەیەکی زۆر دێن. ئەمە بۆ ئاگادارکردنەوەی دانیشتوانی شاری گۆیژەیە، تاوەکو بەهۆی دووکەڵی ئاگرەکەوە مەترسی لەسەر ژیانیان دروست نەبێت و لەبێ ئاگایی کاتی خەوتندا نەخینکن. بەڕای من ئەوەی کە ئەوی شەی کردووە هیچی لە کارێکی تێدەروکی لەرسی کەمتر نییە. هێشتا ئاسەواری 2016 پێوە مابوو ئەمەشی هاتە سەر. ئەمە پێم وابوو جەرگی یەکە بە یەکەی هاونیشتیمانیان نیە و شاری سوتانە دارانە. ئەگەر سلێمانی ئینسانێ بێت مرۆڤێک بێت ئەوە گۆیژە بە دڵ یەزانم. لەو باڵکۆنە کە سەدانیشم بڕوا بکە زۆر زۆر خەفەتە خۆم. چەند ساڵێکە لە جەنجاڵی شار دوورکەوتووەتەوە، ماڵێکی لێرە کڕیوە بۆ ئەوەی نزیک بێت لە هەوای پاکژ و هەموو ڕۆژێک لێرەوە سەیری دیمەنی سەوزی جوانی چیا بکات. باسی شەوی ڕووداوەکەم بۆ دەکات کە چۆن ئەگرەکە دیمەنی سەوزی بەردەم ماڵەکەی کرد بە قەرەبرووت. ئەو کاتە پەڵەیەکی بچووک بوو، ینی زۆر ئەو لایەوە بوو، زۆر ینی گەورە نەبوو. ئاگاداری کردنەوەت کە شیکی وە هەیە بەرگری شارستانی وتی ئێمە ئاگادارین و تیمەکانمان لەوەیە. تر دوای ئەوە ڕەشەباکە، ینی هۆی سەرەکی کە تەشەنەکردنی ئەو ئاگرە ئەو هینەکە بوو، ینی ڕەشەباکە بوو. ئەوەی کە ئێمە هەستمان پێکرد لە پێشە گڕەکە دوایی ئیتر ئەو پوشک پەڵاشەکە سوتا هەمووی هاتە ناو شوقەکانمانەوە. لێرەوە لەو باڵکۆنە کە سەدانیشم بڕوا بکە زۆر زۆر خەفەتە خۆم، چونکی وەکو گیانلەبەرێکە، ینی دار گیانلەبەرە. ئەو گیانلەبەرە جوانە کە شی جوانمان ئەبەخشێت بمرێت بێگومان خەفەتە. ڕۆژێک بەسەر ڕووداوەکە تێپەڕیوە، دەمەوێت وردەکاری گومانەکانی سەر ڕووداوەکە بزانم. بەرگری شارستانی سلێمانی بەردەوامە لە لێکۆڵینەوە لە ڕووداوەکە. گلەی لەو کەسانە دەکەن کە بۆ کات بەسەربردن دەچنە سەر چیای گۆیژە و بەنابەر پرسانە ئاگر دەکەنەوە. سەرچاوی ئاگرەکەمان دەزیشان کردووە کە لەسەر چیای گۆیژە کراوەتەوە، ئەو شوێنەی کە خەڵقێکی زۆر تیا کۆ بێتەوە و ئاگری تیاکرێتەوە. هۆکاری سەرەکیەکەشی بەهۆی ئەو پاژماوە ئاگری کە ئەو گەشتیارانە بە زیان هێشت بوو، ئەو هۆکاری سەرەکی ڕووداوەکە بوو. ئەبێ لانی پەیوەندیدار ئەو تەجاوزە نێڵن کۆمەڵێک عەرەبانەی لێ خواردنگەی تیایە، نێرگەلەی تیا، چاخانەی لێکراوەتەوە. بەڕاستی حاڵەتێکی زۆر ناشارستانیدا بەداخەوە شوی کە هاتین بۆ شوێنی ڕووداوەکە، کۆمەڵی خێزانی عەرەب زیاد لە 20-30 خێزان لێوێ مابوونەوە بۆ خەو. ئەمە هەم لە ڕووی ئەمنێتەوە، هەم لە ڕووی ژینگەوە بۆ پاکوتەمیزی بوو. هەموو شتێک ئەمە پرسیارە دەکرێت. حەوت ساڵە لێرە خزمەتی گۆیژە و دارستانەکانی دیکەی سلێمانی دەکات، بە نیگەرانیەوە لە بەفی ڕۆچوونی ئەو هەموو ساڵی تەمەن و خزمەتی دەروانێت کە هەولی پاراستنی دارستانەکەی دەدا. بەداخەوە زۆر زۆر ئاگرەکە بە قووەت بوو لەگە ڕەشەباکەیە، توانای بڕی بووین، ینی نەماتوانی بەتەواوەتی ئەوەی ئەمانەیە کۆنتترۆل بکەن. هەچەند تیمەکان و تیمی بەرگری شارستانی، تیمەکانی پۆلیسی دارستان، تیمەکانی لیوای پاراستنی سلێمانی، هەموو ئەوانەی کە هاوڵاتیانی کەش کە هاتبوون بەهانەی شاخەکەوانی و یارمەتی دەربوون،
بە هیچ شێوەیەک ناماتوانی وەکو خۆمان ئەو کارە بگرێنەسەوە. ئێمە تا 2014 یعنی وەزعی پرۆژەکەمان زۆر باش بوو، بە شێوەیە کرێکارمان بوو بتوانین ساڵانە ئیشی خۆمانی تیا بکەین. لە دوای قەیرانەوە لە 2014 کرێکار وردە وردەنەما هەمووی خالێنشین بوو بەداخەوە. ئێستا ئەم پرۆژەی دارستانی گۆیژەیە کە لەسەر و 2000 دوانمەوەیە تەنها حەو کارمەندی ماوە یەک کرێکار. هەر ئەمساڵ بەهۆی کەمی تیمی پاراستن و خزمەتگوزاری چەندین جاری دیکە ئاگر لە چیای گۆیژە و چیاکانی نزیکی کەوتووەتەوە. تەمەنی زۆرینەی دار و درەختەکانی ئەم دارستانە زیاترن لە 40 ساڵ، واتە 40 ساڵ ڕەنج و ماندووبوونی سەدان کرێکار کە ئەم دارستانەی ئەمڕۆی لێ دەرچوو بوو، کە دیمەنێکی سەوز و جوان و قەشەنگی بە سلێمانی بەخشی بوو. بەڵام بەهۆی هەڵی چەند کەسێکی کەمتەرخەمەوە ئەم ئاگرەکەوتە و دارستانەکە بەشێکی زۆری کە لە سەدا 35 بەجارێک بووە خەڵوس. یعنی خۆی لە 15 بەرەو سەرەوە بێ. ڕووداوەکە پارتی سەوزی کوردستان و چەند ڕێکخراوێکیشی هێناوەتە سەر هێڵ. لەسەر ڕووداوەکە سکاڵای یاساییان لەسەر ئەو کەسە تۆمار کردووە کە هێشتا نەدۆزراوەتەوە. ئەمە وەکو چۆن لە کورداری خۆمانە هێڵێ دایکێک جەرگی سوتە. جەرگی سوتە ئەمە پێم وابوو جەرگی یەکە بە یەکەی هاونشتیمانیان ئەم شاری سوتان ئەم دارانە نەوەک وەرپارتی سەوز. ئەو نەی خەڵک نیگەران بووە بەم کارە ساتە ژینگەیە، باوەڕ ناکەم لەم وەزعەیا لەم بێدەرامەتیە خەڵک ئەو نە نیگەران بوو بێ. بەداخەوە لەم وڵاتەی ئێمەیە ئەجیزەی ئاگرکوژێنەوە نییە. ئێمە ئەمە حکومەت بەرپرسی یەکەمە لەم مەسەلانە. یعنی ئێستاش بە گست و بە بەتانی و بە خاکەناز و بە خۆڵ و ئانە ئەمە ناکاتە ئەوەی یعنی تۆ بێ بڵێ ئەم دارم ئیتر ئەم منتیقەم کوژانەوە تاو. دەمەوێت بزانم زیانە ژینگەییەکانی ئەو ڕووداوە چی بوون. بەڕێوەبەری فەرمانگەی ژینگەی سلێمانی دەڵێت ئەوە ڕووداو نییە، بەڵکو کارەساتێکی ژینگەییە. دەبێت هەمومانی ڕاچەڵەکان بێت. ئەم دارانەی کە لەم دارستانەدا هەن لە ساڵی 45-کانەوە هەندێکیان ڕوێنراون و هیندکای دەوری فلتەرێکی خۆ با بڵێن فلتەرێکی ژینگەییان بینیوە، هەستاون بە خاوێنکردنەوەی کوالیتی هەوا و بە هەمان شێوەش مژینی ئەو پیسکەرانەی کە لە هەوادا هەن بە تەواوی جۆرەکانیەوە تۆکەیت لە ڕۆژێکە تەواوی ئەم درەختانە ئەسووتێنی ئەو 60-70 ساڵی کە ئەم دارە و دەوری فلتەرێکی بینیوە چێ مادەیەکی پیسکەری مژیوە ئەیکێتەوە ناو هەوا، کە ئەمە ژوایلیەکە هەم ژینگەی ئەو ناوچەیە پێی قەرەبوو نەکرێتەوە و هەمیش هەر ئەگەر دارێک بنێژیت تا ئەو کاتەی بەقەر ئەو خزمەتە کات کاریگەری لەسەر ژینگە نابێت. پارێزگەری سلێمانی چاوەڕێی ئەنجامی لێکۆڵینەوەکانە، هەروەها سەرقاڵی دابینکردنی ژمارەیەک تیمی پاسەوانی و پارێزگاری و خزمەتگوزاریە بۆ چیای گۆیژە. ئەوەی گرنگە کە پێویستە هەموو کەسێک لەو شوێنەی ئەو شوێنە پارێزێەوە هیچ کەم تەرخەمیەک نەنوێنێت. چێو کەسانی لەوێ کار و کەسابە دەکەن چێوانی بۆ گەشتیاری ئەچناوێ و شوێنە بەکارێنن. کەم تەرخەمێکی ناڕاستە و خۆش حکوومەتەکە چ سەرمایی مرۆیی پێویست، چ دارایی و بودجەی پێویست، چ ئالیاتی پێویست تا ئیستا نەک بۆ ئەوێ. بۆ هیچ شوێنێک لە 2014ەوە وەکو پێویست دابین نەکراوە کە زۆر جار تۆ ناتوانی ئەوەرکانەی لە وەرزی خۆیەتی جێبەجێی بکەیت. تۆ بێ لە وەرزی بەهارە مشوری ئەوە بخۆی ئەوە پێش ئەوەی وشک بێ بیفەوتێنی ئاگربڕەکان دروستکەی. ماوەی 3 ساڵە ئێمە لە سەر ئەستوی خۆمان بە ئەتوانم بڵێم بە هەوڵێکی زۆر توانیمانە ئاگربڕ نەکرد لە چیای گۆیژە لە زۆر شوێن حتا لە بەری قەراخ دروست بکەین. بۆی ئەگەر حکوومەت بە خێرایی ئەمانە چارەسەر نەکات، بەڕاستی ئەم وڵاتە نەک هەر گۆیژە ژینگە و ژیانی ئەم وڵاتە و دارستانی ئەم وڵاتە پاوانی ئەم وڵاتە ڕوبەڕووی مەترسیەکی گەورە بێتەوە. چوار ڕۆژ بەسەر ڕووداوەکە تێپەڕیوە، وەک بڵێ تازە شۆکی ئەم کارە ساتە خەڵکی ئەم شاری بەردا بێت. ئەم هاونیشتمانیە لەگەڵ کۆمەڵێک هاوڕی ژینگە دۆستی و چەند هونەرمەندێک داهاتوون دەستی هاوکاری خۆیان بگەیەنە دارستانەکە. زمناکۆ تەمەنی وەتە 40 ساڵ، ئەمڕۆ ڕۆژی لەدایکبوونێتی 40 نەمامی هێناوە بۆ ئەوەی لێرە بیانڕوێنێت. هاوڕەکانیشی کۆمەڵێک نەمامیان لەگەڵیدا هێناوە، دانەوێت ئەم کۆرپە سنەوبەرە نوێیانە لە جێی ئەو درەختە سنەوبەرانە بڕوێنن کە تەمەنیان لە تەمەنی ئەمان زیاتر بوو. ڕۆژی لەدایک بوونی منە ئەمڕۆ بڕیارما کە هیچ ئاهەنگێک یا
بونه یا کیک دروست کردن و خوردن دروست کردن به هیچ کس نکنم بلکه اوانی که هوره من اوانی که برادر من پیموتون بین ایره لیره لا شونی سوتانی او دارانی گویجا دو صد نبا منجی هول یوین که اما بید با پروژیک لناو خلقه بی با فرهنگ و کلتوریک لیره لم شونانا بتوانین نمام بکین با دیاری خومان بو خاکی کل سری اجید پیویست خلق و شهر بیتوه اما پیویست من با اکسیژینه پیویست من با سلزایی براستی سوتاندنی ایره هیچ ازایتی که تیانیه اما زور دلگرامی براستی که بینی من او شاخه و بیناز سوتیو کسیش فریای ناکوی بکشنه توار چند حاله که زور دره بلام رو باری که زوری لسوتا با اما با بونه یک و نین نمان بنیشین یوا دارین هست کز لای خویه و با بی بونه هست با او بد پرسیارتی بکا بید شارکه خوی مثلا شاخ و دشت و همو اوناو چه جوانانی که هی لکردستان بتوانین سوزی کینو تنها لحشت مانکی را بردو دلستنوری پارزگی سلیمانی 1864 حالتی اگر کوتنه و هبوا لیکل اینو کانیش دسر رو داوکی گویجه بردوامن هرچند دست زدانی هیچ کسی قربوی زیانه کن نکاتوا بلام هموان کوکن لسر اوی کدبید ایتر رگل دوباره بونوی کارساتی لوشیو بگیرید اویش بزیاد کردنی هوشیاری خلکیو پرس کردنی سزایی بکرانی روداوی لوجوره